لە پێشانگای نێودەوڵەتی هەولێر یەکەمین پێشانگای ئۆتۆشۆ لە دوای ساڵی 2019ەوە کەتیایدا ژمارەیەکی زۆر لە ئۆتۆمبیلی زۆرازۆر لەم پێشانگایەدا نمایشکرا کرایەوە. ئەو پێشانگای چا ڕۆژ بەردەوام دەبێت؟ لە 75 کۆمپانیا بەشداریان کردیە لە 13 وڵاتی جیاواز. ئەم پیشانگایش لە پاش ساڵی 2019 ئەمە یەکەم پیشانگای دیسان دەکرێتەوە لە هەولێری پایتەخت. نیزامی دووەمی سێرڤیزی چەند ساڵ سێرڤیزی دەیە ئۆڤەراتی سێرڤیزی ڕوونێت مواسەفاتی ڕوونەکات ئەوانە زۆر ئەوەیە ئاسانکاری لە دیسکاونت دەفرۆشتن هەن دیسکاونتی بۆ بکەین ئەوانە مان زۆر زۆر ئاساسە بە وڵاتیان هەروە مواسەفاتی نوێژ ئێستا ئەو هەندێک مواسەفاتی پیا بە وەکو بڵێ نیزامی ئەپل کاپرە ئەندروید ئۆتۆ برێک بەسمە وایلێس ئەوانە خەڵک زیاتر لید و زیاتر بەرچاو بۆ ئیهتمام بەو مواسەفاتانە دەدەن گیانە سوودێکی زۆری ئەبێ بۆ بەتایبەت بۆ ئێمە کە بریکاری سەرەکی ڕۆنێکی ئەڵمانین دابینکردنی سەرجەم شلەمەنی ناو سەیارە و چەند موادێکی تریش بەڕاستی ئەم پێشانگایە زەمینەسازیەکی باش ڕەخسێنێت بۆ ئێمە کە وەکو وەکیلی ئەم مادەیە کە بتوانین دابینی بکەین بۆ سەرجەم ئەو کەسانی کە پێویستیان بەم موادی ئێمەیە و ئەتوانین یعنی دابینی کەین بۆ سەرجەم ئەو شوێنانەی کە پێویستیان بەم موادانەیە بەڕاستی یعنی بۆ ناساندن زۆر زۆر تاثیری هەیە ئەم پێشانگە یەکێک لە کۆمپانیاکانی بەشداربووی ئەم پێشانگایە زۆر ئۆتۆمبیلێکی نمایش کرد کە دۆستی ژینگەیە کە کەمترین زیانی دەبێت بۆ ژینگە و بە دوو جۆر وزە کار دەکات. پێشانگای هەولێر ئۆتۆشۆ ئەمە یەکەم پێشانگایە بکرێتەوە لە بواری ئۆتۆمبیلە لە دوای 2019 لەبەر مۆزوعی کۆرۆنا ئەم جۆرە چالاکییانە وەستێنرابوون ئێستا جاریشکە گەڕاوەتەوانێت سوپاس بۆ ڕێکخەرانی پێشانگاکە چونکە ئەمە دەرفەتێکی زۆر باشە بۆ هەم کریاران و هەم هەوادارانی ئۆتۆمبیل کە لە نزیکەوە بەرهەمەنیەکان بینن هی کۆمپانیا جیاوازەکان و خاصە تەنانەی کە بریکار و دابشکاری فەرمین زۆر بە حەماسەوانێ بەشداریمان کردووە و زۆر دڵخۆشین زۆربەی سیارەکانی کە نمایشمان کردووە سیارەی هایبریدن سیارەی دۆستی ژینگەن ئەو سیارانەن کە لە مەودای دوورە هەم خزمەت بە بەکاربارەکە هێنێت و هەم هاوڕێ لەگەڵ ژینگە و پیسبوونی ژینگەکە مەکاتەوانێ هایبرید ئەگەر تەرجومەی بکەین بۆ زمانی کوردی ئەتوانین بڵێین دوانە وزە ئەم هایبرده ئەم دوانە وزەیە لەوە هاتووە کە سەرچاوی وزەکەی لە دوو سەرچاوەوە هێنێت سەرچاوەیەکی ئەم میکانیکیە کە بزوێنەرەکەیە سەرچاوێکی تریان باتریەکە لە سیارەکە هەیە ئەم باتریە خۆی شەحنەکاتەوانەیە لە هەندێک کرداری میکانیکی کە لە سیارەکە ڕۆیات هەم لە بزوێنەرەوە هەم لە سورانەوە تایەکان و هەم لە هێزی لێخشان کە لە بینی بڵین برێکین سیستمەکە ئەبێت لەگەڵ تایەکانە لەگەڵ دیسکی تایەکانە پێشانگای ئۆتۆشۆ ئەم پێشانگایە بە بەشداری 75 کۆمپانیا لە 13 وڵاتی جیاواز بەشدار بوون ئەم پێشانگایەش هۆکارێکە بۆ زیاتر لێکنزیکبوونەوەی کۆمپانیاکان لە یەکتر و بۆ ماوە چوار ڕۆژیش بەردەوام دەبێت پاشا سەنگەر گەلی کوردستان هەولێر